دادگەری بە شێوەیەکی گشتی ڕۆڵێکی گەورەی لە بونیادی کۆمەڵایەتی و ئایینی و یاسا و تا دەگاتە مەسەلەی دەوڵەتی مەدەنی هەیە. ئەوکاتە دەتوانرێت دەوڵەتێکی دێموکراتی مەدەنی تەکنۆکرات دامەزرێت کە پایەکانی چەمکی ئەخلاق و عەدالەت بە بنکەی سەرەکی لە دروستبوونیدا دابنرێت. کۆمەڵی ئیسلامی کوردستان کە خاوەن هەڵگری دروشمی دادگەرییە هەمیشە لە بەرنامەی کاری خۆی هەوڵی جێبەجێکردنی داوە و خەبات و تێکۆشانی بۆ ئەوە بووە هاوڵاتیان لە ژێر دەستەڵاتێکی دادگەر بن و لە پێناوی چەسپاندنی دادگەریش قوربانی و باجی زۆری داوە. بە نسبەت تێڕوانینی کۆمەڵی ئیسلامیش ئەگەر تەماشای بەرنامە و پرۆگرامی مەنهەجی کۆمەڵی ئیسلامی بکەین هەر لە دروشمەکانی بانگەشەی هەڵبژاردنی یەکێک لە بنەماکانی ئەوە بوو کە کۆمەڵی ئیسلامی کار ئەکات بۆ چەسپاندنی دادگەری کۆمەڵایەتی لە نێوان تاکانی کۆمەڵگە بەبێ تێڕوانین لە بۆ ئایدۆلۆژیا لە بۆ بۆچوونی حیزبەکان ئێمە پێمان وایە هەرچی خێروبێری ئەو وڵاتەی هەیە کە لە ئاسمانە و کە لە ژێر زەویە ئی هەموو ئەو خەڵکانێک کە لە هەرێمی کوردستانە ئەژین هەموو حەقیان هەیە کە لەو خێر و بێری ئەو وڵاتە لە سەرزەوی لە ژێرزەوی بە شێوەیەکی هاوبەش تێیدا هاوبەش بن مشتەڕک بن حەقی خۆیانە لە خێروبەرەکەی بێبەش نەکرێن ئەمە تێڕانی کۆمەڵی ئیسلامیە لە بۆ پرسی چەسپاندنی دادگەری کۆمەڵاتی کە پێشمان وایە هەر ئەوەیە کە ئەتوانێت زامنی تەبایی و برایەتی و بەرەپێشچوونی هەرێمی کوردستان بەخۆوە ئەبینێت. کە دادگەریی کۆمەڵایەتی لە کۆمەڵگا نەچەسپێنرا، ئەوا پێچەوانەکەی دێتە کایەوە و لە هەرێمی کوردستانیش نادادگەری کۆمەڵایەتی بووەتە هۆی دروستبوونی دەیان کێشە و گرفت و پێشێلکردنی مافی تاکەکان. توێژەرانیش حکومەت بە بەرپرس و کەمتەرخەم لە چەسپاندنی دادگەری دادەنێن. بەداخەوە ئێستاکەش من بەرپرسی سەرەکی لەو نادادگەریە لە کۆمەڵایەتیە لە کوردستاندا بۆ ئەگەڕێمە بۆ دەسەڵات کە هەوڵێکی جددیان نەداوە لە سەرجەم لە سەرجەم دام و دەستگاکە فەرمی و ناحکومیەکاندا پێویستە دادگەری کۆمەڵایەتی بچەسپێنێ جیاوازیەک نەکرێت لە نێوان ئەوە لە چینێکی کۆمەڵاتی ئەوە لە چ هۆزێکەوە لە چ عشیرەتێکە و ئەوە لە چ پلە پۆستێکی کۆمەڵایەتیدا بەڵکو مرۆڤ لەسەر هەمووی ئەساسی یەک خاڵێک کۆ بکرێتەوە ئەویش بریتیە لە خاڵی مرۆڤ بوون. بەداخەوە لە کوردستاندا ئەو دا نادادگەری کۆمەڵایەتیە زۆر ڕەنگی داوەتەوە لە لە پەیڕو پرۆگرامەکانی حیزبەکان بەداخەوە لە لە دەسەڵاتدا لە گرتنە پلە و پۆستە کەسی شیاو لە شوێنی شیاو دانادرێ. ئایینی پیرۆزی ئیسلام دادی کردووە بە بنەما و دیمەنی هەرە بەرزی خۆی و خودا لە 24 شوێن وشەی عەدلی باس کردووە و مرۆڤ بۆ دادگەری هان دەدات. بەڵام دوورکەوتنەوەی مرۆڤەکان لە پەیامی خودایی و سەپاندنی حوکمی غەیرە ئیسلام بەسەر کۆمەڵگا، نادادگەری کۆمەڵایەتی بەرهەمهێناوە، بەو هۆیەشەوە هاوڵاتیان ڕۆژانە گوێبیستی دەیان ڕووداو و کێشەی کۆمەڵایەتی و سیاسی دەبنەوە. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام.